هاوکاریەکی زۆر باشمانەیە لەگە حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی کشتوکاڵ. هەلکە و مریشک دوو بەرهەمی خۆراکی گرنگن کە وەک پێویستیەکی ڕۆژانە تەماشا دەکرێن. لە سێ ساڵی ڕابردوودا هەرێمی کوردستان لە هەردوو بەرهەمەکەدا لە هاوردەکارەوە بووە هەناردەکار. گرنگە هەمومان بزانین چ مریشکێک بۆ خواردن گونجاوە. لێرەدا ڕوونی دەکەینەوە ئەو مریشکەی دێتە نێوخوانەکانتان چ مریشکێکە. زۆر بە خۆشحاڵیەوە هاوکاریەکی زۆر باشمانەیە لەگە حکومەتی هەرێمی کوردستان و وەزارەتی کشتوکاڵ. بەڕاستی ئیشەکانمان ئاسان دەکەن لەبەرەوەی ئێمە هەم جوزک دەینین هەم جوزک زۆر زار هەیە بۆ دەرەوەی وڵات ڕەوانە دەکەین. زۆر لەگەڵمان لە گفتوگۆ و لە دانیشتن و زۆر زاریش بیر و ڕامان لەگەڵ دەگۆڕنەوە و ڕامان وەردەگرن لە بڕیارە گرنگەکان. ئەو مریشکە ئێمە دەیخۆین بە چەند قۆناغێکدا تێپەڕیوە و زیاتر لە ساڵێک و سێ مانگی بڕیوە. قۆناغی یەکەم جوچکەی ئەژداد بە 50 دۆلار هاوردە دەکرێت و دوای 6 مانگ هێلکە دەکات. قۆناغی دووەم هێلکەی ئەژداد بە 21 ڕۆژ هەڵدەهێنرێت و جوچکەکەش دوای 6 مانگ هێلکە دەکات. قۆناغی سێیەم هێلکەی دایکانە بە 21 ڕۆژ هەڵدەهێنرێت و دوای 35 ڕۆژ دەبێتە مریشکی خواردن و دەخرێتە بازاڕ. جوچکەی ئەژداد باشترین جۆری گۆشتی مریشکە لە ڕووی کوالێتی و تەندروستیەوە بۆ خواردن. ئێستا بەرهەمی ئەم جوچکەیە ملیۆنێک مریشکی دایکانەیە کە 650 هەزاری بۆ بازاری کوردستان و عێراق و زیادەکەشی هەناردەی دەرەوە دەکرێت. فەرمانگەی میدیا و زانیاری